ماندوو نەبی. ئەی سەلامەت بی، سوپاس. باش بوو پرسیارەکان پاسی تیا نەبوو ها؟ ناوەڵا پاسی تێدا نەبوو. باش بزانین ئەمانەش بەبێ پاسەڕۆن. بزانین ئەمانەش بەبێ پاسەڕۆن. دە ئیشەڵا. ئەزانی کە تۆ پێشتر تەنها عازف دەکرد، بەڵام لە خێزانێکی هونەریت، مامت گۆرانی بێژە، باوکت گۆرانی بێژە، کوڕە پورت گۆرانی بێژە، ئامۆزات گۆرانی بێژە، ماشەڵڵایان لێ بێ ئەخوا. بەڵێ ڕاست. کە ئەوانە بینی بەناوبانگن، حەز لە ناوبانگەکە بوو یا ویستت بێیتە ناو هونەر و خزمەتی هونەر کەی؟ جا بەوە ناسراوی کوڕێکی ڕاستگۆی. نا وەڵڵاهی لۆ ناوبانگ یەعنی بە حەیاتی کە من گۆرانی وشتم گوت یەعنی فکرم لەوەی نەدەکردەوە، بەس ئەوەی کە لە بۆ هونەرم هەبوو تەنها خۆشەویستیەکە بوو، یەعنی کە بابم دەدیتەوە ها بە خۆشەویستیەوە گۆرانی دەڵێ، یەعنی هەر بە خۆم ئەو عایلەی خۆمان هەمووی خۆشەویستی هونەرەکەی لۆ مەمی گرنگتر بووە لە ناوبانگەکەی، یەعنی لە جیاتی وانیش جواب دەدەمەوە دەزانم کە وایە. ئەزانین کە عاسف گیتاری، لەگەڵ ئەوەش کۆمەڵە ئالەتی تر ئەزانی، بەڵام زۆربەی کات کە گۆرانی ئەڵێی خۆت عاسف گیتاری. چۆن فێر بووی؟ وەڵڵا لە خۆڕا، یانی مامۆستا و شتم نەبووە، بەس ئیدی کەیف پێ هاتنەکە بوو، یانی زۆرم حەز لێ بوو. متابعەی کۆردات و یوتوب و هەروەها فێر بوویمە. ئەگەر تۆ دەورە و مامۆستایەتی و ئەوانە نا، هەر بە خۆم یعنی حەزەکە بوو کە وەی لێ کردم فێر بم. باش ئەزانین کە ئارارات کوڕە مامتە. بەڵێ. ڕۆمی هەرکیش دوو هونەرمەندی زۆر باشن. ستایلی تۆ لە کاتێ لە ئاهەنگەکان گۆرانیەڵیت لەگەڵ ئارارات و ڕۆمی کە لە ئاهەنگەکان گۆرانیەڵێن وەکو یەک وایە. لەگەڵ هەردووکیشیان گۆرانی دوتووە. ڕاست. ئینجا کامیان هەڵەبژێری و بۆچی؟ ئەخە کامیان هەڵدەبژێری و چییە؟ نازانم ئیتر. تاکید هەردووکیان هەڵدەبژێرم. تەجروبەت کردووە لەگەڵ هەردووکیان گۆرانی دوتووە، گوێت لێیان بووە، ئەزانی چۆنە؟ هەردووکیان لای من عەزیز و خۆشەویستن و هەردووکیان هەڵدەبژێرم، ناتوانم. کەسێکیان ئەم لا ئەو لا؟ ناوەڵا. باش. هەردووکیان خۆشەویستی منن. کاتێک کە ئەڵێین بە هونەرمەندە گەنجەکانی ئێستا سەرسامی چ هونەرمەندێکی، یەکسەر ئەگەڕێنەوە بۆ هونەرمەندەکانی پێشووتر. ڕاست. ڕێزمان بۆیان هەیە، هەموو هونەرمەندەکان مامۆستان، بەڵام تۆ پێم بڵێ لە ناو هونەرمەندە گەنجەکانە سەرسامی چ هونەرمەندێکی، بۆچی و گوێی لێ دەگری، گۆرانێکیشم بۆ بڵێ. سەرسامی چ هونەرمەندێکی؟ ئەر ئەوانە ئێستا کە هاوتەمەنی من حەمەستار لای من تایبەتە. گۆرانی حەمەستار قورانی چم. ئەی چۆن نەبێ سەرسامی پێی گۆرانەکەیت لەبەر نەبێ؟ والله لەبەرم نەکردێ ئاخر. ئارێ والله. باشە کاکە. و ڕێزیشمان بۆی هەیە. حەمەستار لای من خۆشەویستە. باش. عودەی برام. ئەگەر دوو هونەرمەندی گەنج بڵێ ئێستا لە نێوانیان یەکێکیان هەڵبژێرە، وازمان لە ڕۆمی ئارارات هێنا، ناوی دوو هونەرمەندە پێ بڵێم یەکێکیان هەڵبژێری؟ بەڵێ. زۆر باسەکرێت کە هونەرمەند کامگار ڕێبین جەمال لەگەڵ هونەرمەند حەمەستار هەمیشە بە بەند جوابی یەکەینەوە ئەوانە، بەڵام تۆ پێم بڵێ تۆ لە بینی ئەم دوانەیە کامیان هەڵبژێری؟ حەمەستار. بۆ حەمەستار؟ لەبەر بۆی. باش گۆرانێکی شادم پێشکەشەکەی بادینی لە کوێ بەمەوە بۆ کوێ؟ ئاخر ڕاوەستە، ئاخر کو دەبی؟ وەڵا نە ئۆرگەک نە ئیقاعەک. چەپڵەت بۆ لێم، مایکەکە بگرێت تۆ من چەپڵەت بۆ لێ. وەڵا بە دڵی تو نازانم چ سۆرانیان بادینی ئەویش. بادینی. بادینی. سێڤم سێڤانا و ڕێزا وەلە یارم یارم یا لاوکێ خوەمە، سێڤم سێڤا باژێرا وەلە یارم یارم یا لاوکێ خوەمە، ئەز کەتمە بەر بەژنێرا وەلە یارم یارم یا لاوکێ خوەمە، سێڤم سێڤا دکانا وەلە یارم یارم یا لاوکێ خوەمە. باشە پرسیارێک کە زۆر جار ئارارات و ڕۆمی هەرکیم بینیوە لە ئاهەنگەکانیانە کاتە گۆرانیان ئەڵێن هەڵەپەڕن، بەس تۆم نەبینیوە، چۆن ئەتوانی؟ وەڵا نام بەس ناتوانم من لێ هەر سەرچۆپی بەرنایەم. کچێ من بە دانیشتن گۆرانی دەڵێم، ئارەقەی دەکەم. باشە ماشەڵا دیارە کە زۆر شەرمنی. ئەرێ وەڵا. هەر باشە کاتێک گۆرانی تن پشت ناکەیتە جمهورەکەوە ها؟ ئەوە لە مەکتەبی ئەوم دەکرد ئەم جارێ مامۆستا دەیانگۆ ئێ کاکە نەمدەزانی گۆرانی بڵێم ئەوەن دۆکە بووم. باشە. ئێ من هەتا لەو باوەڕی نەبووم هە گۆرانی بڵێم چونکە گۆرانیم دەگۆ لە ماڵێ دەیانگۆ زبەت و گۆرانی نەڵێ. لە منی بچووکتر بووی ها؟ ئەدی من جا مامۆستاش دەیگۆ نا ئەتو کوڕی هونەرمەندی دەبێت چ گۆرانی بڵێ دەبی بزانی بکەی کورە کاکە نازانم وەلحاسلی کە دەمگۆ پشتم لە تەلەبان دەکرد تەمشای سەبوڕم دەکرد. باش باسی مەکتەبە کرد. تا چەند نەخوێندووە؟ وەڵا من لە سێی دەرچووم و هاتمە دەرێ وازمینە چوومە مەحەت ئەویش لەبەر پرۆگرامی The Legend دیار بی جازە شتم وەرنەگرت و منیش هونەرەکەم لۆ من لە پێشتر بوو. باشە نەتوانی دوای ئەو درێژە بە خوێندنەکەت بی؟ بەخوای خوڵقم لی نەما. ئەگەر کە گەیشتە ناو کۆرۆنا و ئەوانەش بچی ڕەش بیتەوە نێتەوە کۆرۆنا ئیدی زۆری پێچوو لە باندێ نەچووم منیش بەس ئێستا بەتەمامە ئیسا بەتەمای هەرچۆ ماحەت بەڵێ هونەرە جوانەکان ناوەڵە ئەی هونەرە جوانەکان چە ئەتێ بچی بۆ کوێ؟ کورە هونەرە جوانەکان هونەرەشم لە تێک نەداوە ئەو وەختی دەبمە ئەکادیمیە من عەشایرم نازانم زۆربەی مامۆستایەکان وایان پێ گۆتیمە ئەنی کە زۆر بە ئەکادیمی فێر دەبیان دەشتت لە تێک دەچی. باش ئەتەوێ هەر ئاها بمێنیتەوە ناتەوێ بچیتە ئەکادیمی زۆر باش لە کۆتایی ئەگەر شتێکت هەبێ خۆت بتەوێ بیڵێی ئای کێمە بۆ تۆ. وەڵی چەند باش بڵێم وەڵا بە دڵی خۆت چیت هەیە؟ بەخوای هیچم نییە بەس هیوای لەش ساخی بۆ زگڕەش و دڕەشەکان دەخوازم و هەر ساغ بن و هەر بمینێن ئیشەڵڵا بە ناوی دریۆ دەلەبێ. هەر بمێنن ئیشەڵڵا دەستەکان خۆش بێت زۆر زۆر سپاس ماندوومان کرد دەست خۆش زۆر سپاس مەمنون.